لە کۆبوونەوەی دیێوەخانی بەیادی جارانی شاعران و هەڵبەسوانان و گۆرانی بێژانی میلیدا ئەوە بە دیدەکرێکەوەوان دەڵێن سەردەمانێک بە هۆکاری یاخود بە ناوی پێشکەوتنەوە کۆڕ و کۆبوونەوەی دیێوەخانان خەریک و کۆتایی پێدەهات. هاوکات لە نێوان دیێو کۆڕانەدا شاعری وا دەبینرێ کە هەزاران شاعری لەبەرە و هێشتا نەیخستۆتە سەر کاغەزیش. ئێمە لە ناوچەی گەرمیانە مەجموعەیە شاعری بەڕێزین و هەندێک تریشمان ناوەکو ئەم بەڕێزانە مانگانە لەبەر ئەوەی هۆڵێک نییە کە ئێمە ئەم کۆڕ و کۆبوونەوەی بەیادی جارانی تێدا ئەنجام بدەین لە ماڵەکانی خۆمانە ئەنجامی ئەدەین وەکو ئێستا کە ئەیبینن. ئێمە زۆر خۆشحاڵین بە ئەم کۆڕ و کۆمەڵە کە بە یادی جاران زیندووکردنەوەی فۆلکلۆری کوردی و زیندووکردنەوەی دابی باوباپیرانی خۆمانە. نەبوونی ناوەندێکی ڕۆشنبیری لە شارەدەی ڕزگاری سەر بە شارۆچەی کەلاری ناوەندی ئیدارەی گرمیان ماڵێک دەکاتە جێژوانی کۆبوونەوەی کۆمەڵی شاعر و گۆرانی بێژی ملی و کەسانی قسە نەستەقی چەند ناوچەیەکی جیاجیای هەرێمی کوردستان. وڵا دیارە تەمەنێمان لە بناری پیرەمەگرونەوە هاتین لەگەڵ مامەخەمەیە. ئەمە یەکەم جارمان نیە دوسێ جارەکە بە خەزوان پیاوانە گەشتون و کە یەکتریمان ناسیریان جێڕاییەوە چەند جار ئەم کوڕیان ئەنجامدا و شتێکی زۆر جوان پێرز بۆ زیندووکردنی کەلتوورێکی کوردیە بۆ پتەوکردنی باری کۆمەڵایەتی ئەسپاسیان ەکەم بە تایبەتی کا خەریر هەموو جەماعەتکەوە ماڵەکانی خۆیان تەرخان کردەوە بۆم جۆرە کۆبوونەوەی ئەگەر حکوومەتیش نەوێ کە خوا نەکا و ئەگەر کەسیش نەوێ هاوکاریمان کە ئێمە ئەو کۆڕ و کۆبوونەوەە قەت تەرگ ناکەین و ناوچە گەریش ناکەین لە هەموو شوێنێک ئەو کۆڕانە ئەکەین ئێمە مەسەرن وەک دوێری بانگێسان پیاوە چوینە سەر خزمەتی ماڵیان لە سلێمانی ئەم دەمەتەخە لەوێش کراوە. بەڵام وەکو ئەوانەی کە ئێمە گەیسان ئاماری زنوو بووە سۆ کۆڕ و کۆبوونەوەکانی دێوەخانەکان ماوەیەک لە ڕاستیا وەنەوەی پێشکەوتنەوە نەماو. بەڵام ئیسا لە زونوبوون وایە من لەوانەیە ئەگەر وەدەمی داوتەکانەوە بچم وەکو خۆم خوازانێت ساڵ 1665 ڕۆژە هەر 1665ەکەی داوتم. کتاب من دەرنەکرد بە شیعلەکانم زۆرە ئەمان لە زۆریە شەڕایان زۆر زۆرە بەڵام هەر خۆم دای ئەنم ئەو شیعلەکە دام نا ئیتر لە بیرم ناچێت خوێنەواری نییە بینووسم بەس هەر خۆم دای ئەنەم وتەوە نەوەڵە لە بیرم ناچێت نەوەڵە ناشی نووسم کەدام ناو کاملم کردیت لە بیرم ناچێت. کۆڕ و کۆبوونەوەی هەڵبەسوانان و گۆرانی بێژانی ملی لە ناوچە جاجیەکانی هەرێمی کوردستاندا لە تەنیا ماڵێکدا ئەوە دەسەرمێنێ گەرچەندە ئاستەنگەکان بێتە پێشیان بڵام هەوادارانی کولتور و هونەر و ئەدەب هەمیشە بەسەر کۆسبەکاندا زاڵ دەبن و خزمەت بە ئەدەب و کولتور و هونەری کوردی دەکەن. بڕیار محەممەد کەناڵی ڕێگا دەڤەری گەرمیان.